سڵاو هاوڕێیان، چۆنن؟ ئەحواڵتان کووە؟ ئەرێستانەکە گۆرە گۆلێ، دەچینە مەزرەعەکێکی. سڵاو لە هەوادارانی حەمە ڕەشی. برای کاکە، ئیشاڵا ئەو شەو بەزم و ڕەزمی خۆش دەکەین، چاوەڕوان بن. حەمە. گیانە. ئەو کاتی هیتلەر هاتە سەر حوکم بە چ هات؟ بە چ هات؟ بە پێیان. نا. ئەی بە چ بوو؟ ناوەڵا پرسیارشکە بنیشتی کوردی لۆ گلۆپی ناکا؟ شەمعەی. شەمعە. جاوی ئەوم دۆ هیتلەر بە چ هات سەر حوکم؟ بە چ هات؟ بە چ هات؟ نازانم وڵا. سناپ تەواو دەبی زوو بە. نارە بڵێ. نازانم. ئێ کورد شتەکی بڵێ. ئێ نارم بە پێیان هات. ها؟ بە زۆر. دەبی ئێستا هیچ شمێ دڕم دوای پێ بکەنم. یازیە لۆ تێیە. ئەوەت بە چەندی ناوە؟ یەکەچان بە سێ، کەچان بە پێنجی. ئێ. ئەو کوچکۆ کۆوەندەکە بە 5 زاری. بە 5 زاریە. ئەدی ئەوە چیەوە؟ ئەوە چەند نووسرایە؟ ئێوە دەڵم ئەو 3500. نا، گۆتت گچکەکە 5 زار، ئەو گچکەکەیە. نا، ئێ ئەوە 3000، کە 5 زارە، ئەو کردنی ئەو کردکای. ئەوە تاوەڵا لێ کەسم گۆری 5 زاری منە تەماشا دەکەم بەسە نووسرایە 3000. بە 5 زاری نە بەزەوە. ئەوە چیەوە؟ دەزانی لۆ؟ لۆ؟ لەگەڵ ڕەمەزان. نا، گوتم ئەوت بە چەندی نەگوت 5000. ئەمە سعرەکەم دیت. ئێستا تو ئەم برێم درۆم کرد؟ نا. ئەی چما؟ برێ فیلم لە تو کرد، فیلم. پارەکەم ناتۆ لۆ خۆ کاکە. دەدەمەوە، بەس ئەوە معنای نییە 2000. خۆ پارە دریڤەریم لێوە ناگرێ. بەریکۆ بەریکۆ. ئەبینە بینە. پەری جون بالێ ها. ئەو یەک ڕۆنەوەی شەق شەق دەکەم لێ. تامی خۆشە ئەوە هینایتەوە؟ زۆر زۆر. گچکەکە؟ گەلە نازدار. ئەو گچکەکە ئەوەیە؟ بە چەند؟ بە پێنجی؟ نا، بە 500 ناری. بە چەندی؟ ئەوە چیە حەمە؟ ئەوە چیە؟ ئەوە تازە گۆتی بە پێنج مینایە، تازە گۆتی بە 500 ناری مینە، لە پێش کامێرە گۆتی بە پێنج مینایە. ئەخەوە چ بەخۆ گۆشتی بازی نییە بە 5 زاری ئەوەند دوکە. سفرەکم نادە، ئەم سفرەکم زیاد. ئەخەوە سفرە گەلە مشکلەیە. خوا ئاگاتان نیە، والله وەزی تەسویرم دەکرد باشە. تا ئێستا دەریم بە 10 زاری. ئەوە پێنج، ئەوەش پێنج، کام ساعەکەم لێو 3000 ڕشکەمەوە. 7500 بۆ بار. خێرمان دەبی ها، سێ بە 500 سێ و نیو. 6500 یە. ئەرێ وەڵا یەکەم سێ و 450مان. 100 زار. تەواو ها. جەماعەت، برسیمانە، هێلکە و گۆشت و شتمانی نایە لەگە حەمە پەمڵی. دەبی نانێکی دروست کەین. ئەزان مامۆستا نایەتە، ئەمە ئازرە. کورە زیاد بژەیەوە. دەرێتی. ئەو چەوە؟ بەس مەعاوەکە یەکەی زۆر ئەو نەکەی، سوور نەکەی. هێلکەی سوور نەکەم؟ کاکە هەمووتان پیرۆز بە ئەی لە کاک محەممەدی. برای گەورەی کاک عەلی ڤێریفام وەرگرت. بە بۆنەی وەرگرتنی gold star ەکەی. خزمەتکاری هەر عەمتانم. پیرۆزە برا، مەر نەخۆشی، ئینشاءاللە سبەینێ حەفلەکی گەورە دەکاتن لە قوچە قڕانی، ئینشاءاللە هەمووتان بە ئامادەبوونتان گەورە دەبین. ڕقیبیش 3 ڕۆژ پێش ئێستا وەری گرتیە، لەبەرەوەی ئەمە پێما عەیبە ئەو شتانە. تەواو، پێما عەیبە، چونکە ئەوە ئەستێرەکە گلیشە لێ.